پێ خۆشحاڵم کە ئەم حیزبانە هەموویان یەکێ بن برا گەورەیەکمان بێ ئەو برا گەورە بە عەمەلی هەر هەموومان بێ بەڵام هەرچی سەیرەکەم و ئەڕوانم و ئەم لە ئەو لاکم تیا نابینم ئیسێ بۆ نمونە یەکێتی ئەڵێ من ناوماڵی کورد دەپارێزم ئەگەر بیپارێزم پێ خۆشحاڵیم بەڵام وان نییە پارتی ئەڵێ منێ پارێزم وان نییە گۆڕان ئەڵێ منێ پارێزم وان نییە یعنی هەموو حیزبەکان بەام هەرێکێ بۆ خۆیەتی ئەینا ئێمە پێمان خۆش ئێمە هاوڵاتی چیمانەوێت لەم مەسولانە ئەومانەوێ مەسولانە وەکو باوکێکی باش وەکو مرۆڤێکی چاک شەرەف و ناموسمان پارێزن هەر ئەڵێن قسەیە بەڵام قسەکە لە ڕاستیا واقعی کەمە بەڵام ئەوەی کە ئەوان ئەڵێن ئەڵێن وەڵی یەکریزی کوریەکە و ئێمە یەکێکین و ئێمە بەدەستێکین بەڵێ بازەوە تێلمازە شتێکە تۆزێ تۆزێ ئەو زۆرنە ڕایی هەمووی عینادی بینی خۆیانە بە خۆزلزانینە بۆیە دروست نابێ ئێستا لەوانەیە مەسئولێ تەنزول کا و مەسئولیەت پێی عەیب بێ ئەڵێ من کوڕی فەڵان کەسم ئیتر ناڵێ من کوڕی وڵاتەکەم ناڵێ من کوڕی کوردستانم ناڵێ ئەم وڵاتە وڵاتی منە من وڵاتی باپیرمە وڵاتی باوگۆرەمە وڵاتی میلەتێکە وڵاتی خێزانەکەمە هی کوڕەکەم ئەوە ناڵێ ئەڵێ من میم ئەوەیە من ناوێکم بێ فڵان مەسولم ئیتر هەرچیەکە بێ کێشەم نییە ئەبەد نایکەن ئەبەد تەنەزولیان بکردە ئەم وڵاتی وای لێ نەهاو ئەمەوێ داوایان لێ یەکەم ئەگەر ئەوان ئەڵێن ئێمە وڵاتمانێ و کوردستانین و خەڵکی ئەم کوردستانن داوایان لێ یەکەم برا گەورەیە هەڵبژێرن ئەم برا گەورە ئەگەر بە عەمەل ها بە هەمیان قبوڵی کەن با منیش لەگەڵیانە بێ لەمە زیاتر نەفەوتین لەمە زیاتر دەربەدەر نەبین کوڕمان نەکوژرێ نەین بەهەردا یاخی نەبین فێری شتی خراپ نەبین ئەگەر ئێمە یەکێ بین قەت باوەڕ ناکەم بیکەن بەس ئێمە یەکێ نین ئێمە بەڕاستی لەوانە تورکیا جیاواز بێ لەگەڵ سلێمانی سلێمانی لەگەڵ دهۆک جیاواز بێ دهۆک لەگەڵ کۆبانی جیاواز بێ لەگەڵ سووریا جیاواز بێ لەگەڵ تورکیا جیاواز بێ لەگەڵ ئێران جیاواز بێ بەڵام ئەگەر ئێمە هەر هەمومان یەک برا گەورەمان ببێ قەیچێک ئەبا ئەو برا گەورە بتوانێ هەمومان بەڕێ مەمنون نەبین و. ئێمە هەموو کاتێ کە دۆڕانبێتمان و کاچێکمان بەسەرا هاتبێ تەنها لەوە بووە کە یەک نەبوون کە یەکیان برایەکیان خیانەتی لە براکەی تری کردووە ئەوی تری یاوە بە ئاوا هەچ کاتێکیش کە یەک بووبن هەر شتێک بەدەست هاتووە لە یەک بوونا بەدەستیان هێناوە هەموو سەرکەوتنێ بە یەک بوونە ئەوسا ئێمە لە ئیفتیدایە ئەمان خۆن ئەو ئەم حەو برا پشتی یەک بگرێ کەس ناتوانێت پشتیان بشکێنێ بەس ئەمان ئەگەر پشتی یەک بگرن و ئەگەر ڕاست کەن ئێمەیان بێ و میلەتەکەیان لەگەڵا بێ کەسیان ناوێ. ئێمە داواکاری ئێمە خۆ کەس گوێمان لێ ناگە کەس بە قسەمان ناگا کەس هیچمان ناگا ئەینا داواکاری ئێمە ئەوان هەر تەبا بن و برا بن ئێمە حیچی ئەوانمان ناوێ خۆ میلەتە هەمی بە دەست و بە بازوی خۆی ئەژی هەموو داهاتەکەی ژێبەن و هیچ یەکبوونێکی ژیان تیا نیە هەر یەکێ ئاوی دۆڵێ ئەخواتەوە هەر یەکێ بە فیکەی یەکێ هەڵەپەڕێ و ڕاکا هەر یەکێ بە دوای فیکەی یەکێ ئەکەوێ ئەوان ئەگەر یەک بن و پشتی یەک گرن ئێمەش عەولای ئەوانین، ئێمە برای ئەوانین، ئێمە کەسوکاری ئەوانین، لەسەر ئەوان چەندین ساڵە ئێمە دەربەدەر و داماو و لێدراو و نیمانە شەقی بەعسی نەخواردبێ، شەقی ئەمنی نەخواردبێ، شەقی ئەملاولای نەخواردبێ، هەر لەسەر ئەوان و ئەوان هاتن تێریان نانەخوارد و دوای ئەسکەریە بەسەر ئێمە لە باوکی ئێمە و لە دایکی ئێمە و لە کەسوکاری ئێمەیان هەڵاوە. وەڵاهی هەموو مافەکان بەدەست هێنێ بۆ هەموو گەلی کورد هیوادارم ان شاء اللە سەرکردایەتی کورد بگەڕێتەوە بۆ مێزی گفتوگۆ و هەموو حیزبەکان قسەیان یەکێک بێ و واش لە واز لە بەرژەوەندیەکانی خۆیان بێنن. ئێمە هۆکارەکەی هەموومان ئەزانین ئێمە ناحەزان و دوژمانمان زۆرە ناحەزان و دوژمانمان زۆرە بەڵام ئێمە بێ پشت بە خوای گەورە دەست لە ناو دەستی یەکتر و بە قسەی ناحەزان نەکەین چونکە لەم وڵاتەی کوردستانی خۆمان هەمویان چاوێڕن ئەم ئازادیە نابینێ ئێمە چەندهای چەند ساڵە شەهید ئەبین شەهید ئەدەین بۆ ئەم ئازادیە بۆ ئەم وڵات و نیشتیمانە کە لە ژێر دەسی حکومەتی گۆڕ بە گۆڕ نەجاتمان بوو. ئەوەیە ئیشەڵا پشت بە خوای گەورە هەموو گەلی کورد و سەرکردایەتی کورد بگەڕێنەوە بۆ مێزی گفتوگۆ هەموو مافەکانی کورد ئیشەڵا پشت بە خوای گەورە یەتە دی و وە ناحەزانیش ئیشاڵا هیچیان بۆ ناکرێ ئەگەر قسەمان یەکێک بێ. یەگرتوو نەبین ئەوان ئەزانن ئێمە بایی چەند ئەگەر یەگرتوو بین ئیشەڵا ڕاست کەین ئیشی ژێربەژێر نەکەین پشت بە خوای گەورە دوژمنان و ناحەزان ئیشەڵا سەرشۆڕەبن بەرامبەر وڵاتمان. وەڵاهی قسەم ئەوەیە ئیشەڵا ئێمە ئێمە بمانەوێ نەمانەوێ وڵاتێکی وەک ئێران دەوڵەتێکی گەورەیە دراوسێمانە تێگەی تورکیا هەم دراوسێمانە بەڵام ئێمە بێ خۆمان یەک بین دراوسێ دراوسێکانمانیش بە قسەی ئەوانیش نەکەین بە قسەی خۆمان مەکەین واز لە بەرژەوەندەکانی خۆمان بێنین ئاگامان لەو هەموو کوڕە کوردە داماوە بێ کە ئەڕوات لە بێکار و بێش ئومێدی نەماوە بەم وڵاتە ئەڕوا ئەخنکێ لە بەحرا ئەمی دایکی داماو جەرگی ئەسوتێ ئەگە وڵاتێک ئەم وڵاتە ئیش و کاری لێبێ گەنج ئەڕوا خۆی خنکێنێ نەوەڵا ئەگەر ئومێد یێ بێ ئەڕوا لەم وڵاتەی خۆی جێ بێڵێ ئەم وڵاتە شیرینە نەوەڵا ئێمە هەموو ژێرمان بەحرە بەس عەلە ئەسەف هیچی بۆ ئێمە نییە حیچ هەموو زەحمەتەکەی بۆ ئێمەیە وەڵا هەموو شیرینەکەی بۆ ناحەزان و دوژمنانە.